شاندی هەرێمی کوردستان و حکوومەتی عراق دوای چەندین کۆبوونەوە و دانیشتن لەسەر ناردنی کۆی شایستە داراییەکانی هەرێمی کوردستان ڕێککەوتن. سەرۆکی شاندی هەرێمیش بە کوردستان 24 ڕاگەیاند تێبینی نادەستوری بوونیان لەسەر یاسای بودجە هەیە، بەڵام لەگەڵ ئەوەشدا بۆ جێبەجێکردنی یاساکە لە پێناو ناردنی شایستە داراییەکان و موچەی هەرێمی کوردستان هەموو ئامادەیەکیان نیشانداوە. ئومێد سەباح سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان کە ئاوکات سەرۆکی شاندی حکوومەتی هەرێمی کوردستانە بۆ گفتوگۆکردن لەگەڵ بەغدا بە کوردستان 24 ڕاگەیاند. کۆنووسێکی ئاوبەش لە نێوان هەولێر و بەغدا واژۆ کراوە و بڕیاریش درراوە لە نزیکترین کاتدا تەمویلی هەرێمی کوردستان بکرێ. هەروەها حکوومەتی هەرێمی کوردستان هەموو پابەندیەکانی بەرامبەر عراق جێبەجێ کردووە. لەبارەی پرسی هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان ئومێد سەباح ڕایگەیاند ئەوەی لەسەر حکوومەتی هەرێمی کوردستانە نەوت بداتە وەزارەتی نەوتی عراق و ئەو لە بازاڕی ناوخۆ و پاڵاوگەکان بەکاری دێنێ یان هەناردەی دەکا. ئەوە لە ئەستۆی ئەوانە و هیچ پابەندێک لەسەر حکوومەتی هەرێمی کوردستان نابێت. سەرۆکی دیوانی ئەنجومەنی وەزیرانی هەرێمی کوردستان ئاماژەی بەوەشدا بۆ جێبەجێکردنی یاسای بودجە جۆرێک دڵنیایی و ئامادەییان لە شاندی حکوومەتی فیدرالی بەدی کردووە، بەتایبەت لە پرسی بڕگەکانی پەیوەست بە هەرێمی کوردستان. لەلایەکی دیکەوە پێشەوە هەورامانی گوتەبێژی حکوومەتی هەرێمی کوردستان سەبارەت بە ڕێکەوتنی هەردوو شاندی هەرێم و بەغدا بە کوردستان 24 ڕاگەیاند ڕێکەوتنی ئەمجارەی هەرێم و بەغدا دەرەنجامی لێکتێگەیشتنێکی باشی هەردوو سەرۆکوەزیران مەسرور بارزانی و محەممەد شیع سوودانی بووە. گوتەبێژی حکوومەتی هەرێمی کوردستان لەبارەی موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان گوتی سەرۆکوەزیرانی هەرێمی کوردستان زۆر خەمخۆرانە کاری کردووە بۆ ئەوەی بابەتی موچەی موچەخۆرانی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ بەغدا چارەسەر بکرێ. جەختی کردەوە چاوەڕێی گەیشتنی پارە دەکەن لە بەغداوە بۆ ئەوەی ڕاستەوخۆ دەست بە دابەشکردنی موچەی فەرمانبەرانی هەرێمی کوردستان بکرێ. دوێنێ شاندێکی هەرێمی کوردستان بە مەبەستی گفتوگۆکردن لەسەر ناردنی شایستە داراییەکان و موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان سەردانی بەغدای کرد. سەر لە بەیانی ئەمڕۆژ هەردوولا لەسەر واژۆکردنی کۆنووسێکی هاوبەش بۆ ناردنی شایستە داراییەکانی هەرێمی کوردستان ڕێککەوتن.